کاک فوئاد با بێمە سەر ئەو پرسیارە، بۆ نموونە کاتێک گۆڕێکی بە کۆمەڵ دەدۆزنەوە لە ڕێگەی پشکنینی دی ئێن ئەی کەستان داوەتەوە بە کەسوکاری خۆیان؟ بە شێوەیەکی گشتی ئێمە لە من بە تایبەتی لە ساڵی 2009 دەستمان بە هەڵدانەوەی گۆڕە بە کۆمەڵەکان پێشتریش چەند گۆڕێکی بە کۆمەڵ لە حەزەر و لە حەیدەریەک و حەیدەریە دوو هەڵدراوەتەوە و لە گۆڕە بە کۆمەڵ لە قەبرستانەکانی تایبەت بە مۆنۆمێنت لە دوکان و لە کەلار و لە چەمچەماڵ لە گەبارزان و چەند شوێنێکی تر نێژراون. بەڵام بە شێوەیەکی گشتی ئەوەندەی من کارم لەسەر کردووە یان لەگەڵی بوومە لەگەر تیمەکان بوویمە دوای ئەوەی کە ڕوفاتەکان هەڵدەگیرێنەوە دەبردرێنە پزیشکی دادی بەغدایە و پزیشکی دادی ئێرە چونکە ئێمە لە گۆڕە بە کۆمەڵەکانی سۆریا ڕوفاتەکانمان هێنا پزیشکی دادی ئێرە لێرە نۆڕین دیئێنەیان بۆ کرا. ئامادەی ئەوەی بوومە شێوازی وەرگرتنی دی ئێن ئەی کە ڕفاتەکان لە پزیشکی دادی دادەندرێن پارچەیەک بە درێژایی ئەو پەنجە لە فەخذ یان لە ڕانی ڕفاتەکە وەردەگیرێت دەکوترێت تا ڕادەی بوون بە وەکو کلی لێدێ ئینجا فەحسی لێ وەرەگیرێت ئۆندەی ئەمن ئیشمان لەسەر کردووە ئەو ڕوفاتانە هەریەک و کۆدەکی تایبەتیان هەیە لەبەر ئەوەی پرۆسەی وەرگرتنی sample ی دی ئێن ئەی پرۆسەیەکی فراوانە پێمان وابوو کە لەوانەیە تاخیر بێ بۆیە لەسە هەر گۆڕێک کە ڕوفاتەکان گەڕاوندرێتەوە مۆنۆمێنتەکان بە تایبەتی چەمچەماڵ و گەرمیان کۆدێک لەسەر چێلەکان هەیە ئەو کۆدە هەمان کۆدەکە لە ناو قەبرەکەش هەیە لە داهاتووشدا ئەگەر DNA بۆ کەسوکاریان کرا یان فەحسی DNA بۆ کەسوکاریان کرا موتابەقە دەکرێت لەگەر DNA کۆدی سەر قەبرەکەی و واتە کاک فوئاد بۆ دەناسرێنەوە. نموونە کاتێک ئیعلان دەکرێتن ڕادەگەیەندرێت کە گۆڕێکی بەکۆمەڵ دۆزراوەتەوە کەسوکاری قوربانیان یەکسەر ئامادەییان نییە بێن پشکنینی DNA بکەن بۆی بزانن ئەو ئێسک و پروسکانەی کە دۆزراوەتەوە خزم و کەسی وانن، کەسوکاری بابا وانن یان. ڕووبە ئەوە چی باش هەیە یانی بەڵێ بەڵێ. ئیستیجابە چی باش هەیە لە بۆ ئەو بەڵێ. شتە بە تایبەتی لەو گۆڕە بە کۆمەڵای سەماوە بەڵێ. بە دەست خۆشیەوە دەزگای شەهیدانی عێراق بەڵێ. کاری باشی کرد یانی هاوشان لەگەڵ هەڵدانەوەی ئەو گۆڕە بە کۆمەڵانە تیمی تایبەتی پێکهێنا بۆ وەرگرتنی sample ی خوێنی کەسوکاری شەهیدان ژمارەیەکی زۆریان لە چەمچەماڵ، لە گەرمیان، لە دەشتی کۆیە sample ی خوێنیان لێ وەرگیرا لە داهاتوودا متابەقە دەکرێت و پرۆسەکەش بەردەوامە بەپێی زانیاری من لەگەڵ هێنانەوەی ڕوفاتی 172 قوربانیەکەی گۆڕی یەکەمی سەماوە ئەو تیمە سەردانی دەشتی کۆیە و چەمچەماڵ و گەرمیانی کرد sample ی خوێنی لێوەگرتن ئێستاش کە تیمەکە بەردەوامی هەیە، لە هەمان کاتدا لەگەڵ هاتنەوەی ڕوفاتەکان دێن sample ی خوێن وەردەگرن.